بە ناوی خوای بەخشندەی میهرەبان بینەران و بیسەرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام لە هەر کوێیەگەن جوانترین سڵاوی خوای گەورەتان لێبێ خۆشحاڵ و بەختەوەرم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی باسوخواست بە دیداری ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە لە باسوخواسی ئەمڕۆماندا باس لە ماف و بەرپرسیارەتی نەخۆشەکەین بەرامبەر بە نەخۆشیەکەی لە هەرێمی کوردستاندا کاتێک تاکەکانی کۆمەڵگە تووشی نەخۆشیە بن دکتۆر بە جۆرێکی ناڕاستەوخۆ وا لە نەخۆش دەکا کە بچێتە دەرەوە تا هۆکاری نەخۆشیەکەی و جۆری نەخۆشیەکەی و ترسناکی نەخۆشیەکەی بە کەسوکاری بڵێ و بە جۆرێ لە جۆرەکان نەخۆش لە قەلەقی و دڵەڕاوکێیەکی زۆر و خەمۆکیەکی زۆردا جێ بهێڵێ و و زۆر جار هەر خودی ئەم قەلەقی و خەمۆک مانەوەی نەخۆشەکە دەبێتە جۆرێکی دیکە لە نەخۆشیەکەی یان جۆرێکی دیکە یان لە درێژەدان و بەردەوامبوونی نەخۆشیەکەی. بەڵام لە وڵاتانی ئەوروپیا ئەوەی کە دەیبینین و هەستی پێدەکەین بە پێچەوانەوەیە واتە هەمیشە نەخۆش دەبێتە کەسی یەکەم ئەوەی کە کەسی سێیەم و نامەحرەمە بە نەخۆشەکە ئەو کەسانەن کە لەگەڵیاندان، زۆر جار دکتۆر ئەوان دەکاتە دەرەوە. ئێمە لەم بەرنامەیەدا باس لەوە دەکەین کە ئەو ماف و بەرپرسیارێتیەی کە نەخۆش پێویستە بیزانێ لەبارەی نەخۆشیەکە ئایا نەخۆشی دەروونی بێ یا نەخۆشی جەستەیی بیزانێ و و کامە ڕێگایان دروستە. ئایا نەخۆشێک دکتۆر بڵێ دوای چوار پێنج مانگی تر شێرپەنجەکەت یان جۆری نەخۆشیەکەت یان دەترسناکە لە ناوت دەبات و دەبێتە هۆی مردنت، گوتنی ئەم هەواڵە بە نەخۆشەکە شێوازێکی دروستە وەکو ئەوروپا یان شاردنەوەی و بە پێکەنین پێگوتنی و بە ئاسان سەیرکردنی نەخۆشیەکەی لە هەرێمی کوردستان کە ئەم حاڵەتە بین ئەمەیان باشترە بۆ نەخۆش و بۆ دڵ و دەروونی نەخۆش و ئایا ماف و بەرپرسیارەتەکان لە نەخۆشێکی دەروونیەوە کە زۆر جار تۆ کە بە نەخۆشێکی دەروونی دەڵێی جۆری نەخۆشیەکەت یا خەمۆکیەکەت هێندە خەمۆکیەکی توندە بەرەو خراپتریش ئەڕوا وەکۆڵێ جیاوازی هەیە لەگەڵ ئەوەی کە نەخۆشێک نەخۆشی جەستەیی هەبێ و تۆ جۆری نەخۆشیەکەی پێ بڵێ بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئەفرام محەممەد پسپۆڕی نەخۆشی دەرونیم کردو دکتۆر گیان یاخوا بەخێر بێ و سپاس بۆ ئامادەبوون خۆشی سپاستان ئەکەم. دکتۆر وەک لە پێشەکە ئاماژەم پێکرد جیاوازیەک هەیە لە نێوان کوردستان و ئەوروپا لە کوردستان دکتۆر نەخۆش دەکاتە دەرەوە و هەواڵەکە بە کەسی سێم و بە کەسوکارەکەی دەڵێ ئایا برا بێ خێزان بێ دایک بێ یا هاوڕێیەکی بێت لە ئەوروپا بە پێچەوانەوە مەگەر نەخۆشەکە خۆی ئیزن بە کەسی سێمدا ئەم دوو ڕێگایە کامیان ڕاستە کامیان خزمەت بە نەخۆش دەکا ئەگەر بێینە سەرەوەی لای خۆمان لە سەرەتایا باس بکەین ئایا ئەمەی خۆمان ڕێگەیەکی دروستە لە ڕووی زانستیەوە یان نا؟ توانم بڵێم ئەم ڕێگەیە هیچ بنەمایەکی زانستی نییە چۆ خودی ئەو کەسەی کەوا نەخۆشەکەی و خاوەن بابەتەکەیە بریتە لە من ئەگەر من ئاگام لە خۆم نەبێت ئایا دەوروبەر ئەزانێ بەو شێوە دروستە شتەکان بۆ من بکات؟ ڕاستە بەپێی هەندێ جۆری نەخۆشیە گۆڕێ بەڵام زۆربەی جۆری نەخۆشیەکان نەخۆش خۆی یەکەم کەسە کە ئەبێ بەم شتە بزانێ بۆیە ناکرێ لە ماڵا ئەگەر کەسێ نەخۆشێکی شێرپەنجە یان نەخۆشێکی کەی هەبێ تۆ ڵێی بە پیاوەکە ناڵێم بەڵام با ژنەکەی بزانێ ئێ تۆ ئەم ژنە ئەخەیتە دەریایە خەم و ئازار و ناڕەحەتیەوانێ لە کاتێک کە خاوەن نەخۆشەکە خۆی نازانێ ئەم شتەی هەیە ڕەنگە هەندێ ڕەفتار بکا کە زیان بە نەخۆشەکەی خۆی بگەێنێ بەڵام کاتێ دەوروبەرەکەی ڕێگری لێ ئەکەن ئەو هیچ تەفسیرێکی لا نیە بۆچی ڕێگر بۆ ناڵن فڵانە شت بکەم بۆ ئەو شتە نەکەم لە کاتێکا پێویستە ئەم کەسە خۆی بزانێت کە جۆری نەخۆشیەکەی چییە بۆیە بە بۆچوونی من هەندێ جار کە پزیشکێکی بەڕێز کە هەواڵەکە بە نەخۆش ئەڵێن هەڵە لە شێوازی وتنی هەواڵەکە هەیە پێجا دکتۆرەکە بۆ بیان و هێنانەوە ئەم شتە ئەکا نەک لەبەر لایەنە مرۆڤایەتیەکەی بۆن ڕەنگە من دەیها جار دکتۆرێکم دیبێت لە ناو مەمەڕی نەخۆشخانەیەکا کە ئەڕوا بە کەسوکاری نەخۆشەکە ئەڵێ وەڵا باوکتان تووشی نەخۆشی شێرپەنجە بوو یان فڵانە نەخۆشی هەیە یان جەڵتەی دڵ هەیە ئەگەری هەیە کەم بژی حاڵەتەکەی زۆر زۆر توندە ئەم هەواڵە لە ڕووی زانستیەوە لە مەمەڕی نەخۆشانێکا بە نەخۆش ناوترێ یان ئەم هەواڵە هەواڵێک نییە تۆ لە ماوەی سی چرک یان خولەکێکا بە کەسوکاری نەخۆش بڵێ یان خودی نەخۆشەکەش پێ بڵێ ئێمە لە ستاندەرتی پزیشکە کاتی هەواڵێکی ناخۆش بە یەکێ ئەوترێ بە کۆمەڵی قۆناغ پێ ئەوترێ واتە من کە یەکێ پشکنینی کردووە ئەگەر تووشی جەڵتەی مێشک بێ ئەگەر هەیە وەرەمێ هەبێت لە سەریا کە ڕەنگە هەندێ جار بەرەو ڕووی ئەو شتە ئەبینەوانێ بە حوکمی ئیشەکەمان ئەشێ کەسێک هەیە بە سەرێشە بە گرفتێ بە ناڕەحەتێک کە بۆ یەکێ ئەم ئەنجامەی تیا دەرەچێ چرا هەر لە سەرتای بزانی ئەم کەسە لە ڕووی دەروونیەوە ئامادەیە بۆ ئەم هەواڵە یان نا ئەگەر تۆ ئامادە باشی بۆ نەکەی ئەشێ هەر خودی هەواڵەکە لە خودی نەخۆشەکە زیاتر زیانی پێ بگەیەنێ دێها نەخۆشی پێیان تۆ غودەت هەیە ئەم کەسە نازانێت غودە چییە یەکسەر بەلای خۆیەوە بە حاڵەتێکی زۆر گەورە وەریگرتووە. چونکە بۆ ئەم کەسە لە ژیانا یەک حاڵەتی غودەی بینەوە کە بترێ پەریزادە ڕژێن هی خزمێکیان بووە کە پیاون تۆ شێرپەنجەی غودەت هەیە ئەو کەسە دوای شەش مانگ ساڵێ بۆ نەخۆشیە مردووە ئەم کەسە ئەمنە زانیاری هەیە لەسەر وشەی غودە کە غودە نەخۆشیەکە شێو کەسە پێ بمرێ مەخزەم شێرپەنجەی غودەیە تۆ کە بەم کەسەڵی تۆ غودەت هەیە ئەم ڕەنگە بەس ئەو بیرەوەریە هەیە لە مێشکیا بۆی تر لە لای خۆیەوانەیە پێش مردنی پرسێ بۆ خۆی دانێ بەڵام گرنگە کاتێ بێ گریمانێکی نەخۆشیێکی غودەی هەیە شێرپەنجەی هەچ نەخۆشیێکی لە تۆ جارێ بە کەسەکەی چاوەڕێکی تۆ نەخۆشیەکە چی بێ خۆت گومان بۆ چیە بی ئەوێک سەر خەڵکی مەڵێ دوکتۆر خۆت دکتۆری خۆت ئەزانی ڵێ باشە تۆ خۆتم فەحسانە کردو خۆ ئەزانی بۆ کردوتە ئەمە وەختێ دکتۆرە توانی ئەم قسانە بکە کاتێ پشکنینە بۆ نەخۆشی ئەنووسێ پێ بڵێ بۆچی بۆت ئەنووسم بەڵام لێرە زۆر جا بە نەخۆشەکە ناوترێ کۆمەڵێ نیشانە ئەدرێ لەسەر وەرقێک بڕۆ ئەم فەحسانە بۆ کۆ بۆم بێنەرەوانێ بەڵام نەخۆش مافی خۆزان پشینەکان بۆ ئەکا کە ئەنجامەکە هاتەوە لێ تۆ چاوەڕێی چیەکەی ئەو وەختە کە کاتی پێ تۆ فڵانە شتت هەیە ئەبێ هەندێ زانیاری بێ بەم نەخۆشە کە ئەم نەخۆشە خۆی نەچێت لە هەندێ سەرچاوەی ئینتەرنێتەوە زانیاری هەڵە وەربگرێ بەڵام بە کەسەکە وترێ بڕۆ شێرپەنجەی مێشکت هەیە شێرپەنجەی مەمکت هەیە بڕۆ غودەت هەیە نەخۆشی زەختێش بەڵام هیچی پێ ناوترێ بەس ئەم وشەیە ئەوترێ کە لە کاتێکا بەشی education واتە بەشی فێرکردن بەشی پێدانی زانیاری بەشی ڕۆشنبیری یەکێکە لە ئەرکەکانی پزیشک ئەوێ بەم کەسەش بڵێی ئەم نەخۆشتەشی هۆکارەکانی ئەمە بێ، ئەم شتانە زیانی هەیە، ئەم شتانە سوودی هەیە، ئایندەی نەخۆشەکەشت بەشێکی زۆری بۆ ئەوە ئەڕوا، کە خۆشبەختانە بەشێکی زۆری نەخۆشەکان ئایندەیان گەشبینە، بەڵام نەخۆشەکە لەبەرئەوی تۆی تر بە تەواوەتی تێکێشکێنی، متمانەی بە خۆی ناهێڵی، بۆیە ئەو شێوازی وتنە کە تۆ ئەیڵێیت لە وڵاتی خۆمانا ئەمە هەڵەکەیەتی. دووەم شت، خەڵکی ئێمە لە هەچ ئاستێکا بێ یەکسەر گومانەکا کە تۆ بڵێ با ئەوان نەخۆشەکە بچێت دەرو با کوڕەکەی بێتە ژوورۆ پێڵێم با بە کچەکەی بڵێم با بە ژنەکەی بڵێم خۆ ئەم نەخۆشیەک سەر گومانێکی گەورە لە مێشکی خۆیان دروستە بێ ڕەنگە گومانەکەی خۆی لە خودی نەخۆشەکە گەورەتر زیانی لێبا این تۆم کەسە لەو گومانە ئەژێنی ئەگەر یەکێک بەڕێزت نمونەی شێرپەنجەت هێنا پاش ئەوەی عین پزیشکێک تەسەور ئەکات ئەم نەخۆشە کە دوای مانگی جارێ سەردانی نەخۆشخانەیەکی تایبەت بکات بە حاڵەتی شێرپەنجە مانگان دەرزی بۆ بکرێ نەشتەرگەری بۆ بکرێ قژی بڕوتێتەوە زیانەکان ئەم کەسە خۆی نازانێت چی هەیە بێگومان یعنی خۆ ئەم کەسە هەر مرۆڤێکە لەم کۆمەڵگا یانی کەسێک هەیە لەم شارە بژی تۆڵی من ئێرەم بۆ فڵانە نەخۆشخانە لەوێ عیلاج وەربگرە ماوەی شەش مانگ بۆ نۆ مانگ بۆ ساڵێ دەرمان وەربگرێ سەردان بکە ئەو نەخۆشیەی کە بینێ لەو شوێنە بشێ وەڵا تۆ هیچ شتێکت نییە کەواتە ئەو کەسە لەو کاڵتا گومان لە چگەڵ حاڵەتی من ئەونە قورسە بۆیە پێم ناڵێن کە لە کاتێکا ئەشێ جۆری نەخۆشیەکەی ئەو قورسە نەبێ کە لە مێشکی ئەوە لەم کاتەیا دکتۆر خۆی لە بەرپرسیارێتەکە ڕائەکا ئەیخاتە سەر ئەستۆی خێزان کە لە کاتێکە خێزان ناتوانێت وەڵامی هەموو پرسیارەکانی نەخۆش باتەوانێ من لەبەرەی خۆم ڕابکەم لەو ئەرکە خۆم وەڵام نێمەوە بە خێزانەکەم نەخۆشیەکەی ئەوەیە تر ژنەکەی بێ ئەم وەڵەکە ژنەکەی ناتوانێت وەڵامە زانستیەکانی پیاوەکەی باتەوە ئیخەمە ئەستۆی کوڕەکەی ئیخەمە ئەستۆی کچەکەی بێ بەڕای من ئەمە جۆرێک نییە لە ژیری جۆرێکە لە ڕاکردن لە بەرپرسیاریەت، دووەم بۆ گەڕادنەوەی کاتە، ڕەنگە هەندێک کەس بڵێ دکتۆر فلان بە ڕەشبینانە تەفسیری ئەو شتاکە، بەڵام ئەگەر بڕیار وابێ کەسێ ئەم زانیاریە بە نەخۆشەکە بڵێ، کەسێ لە دکتۆر دروستتر بێ بۆ وتنی ئەم زانیاریە، یانی کەسێکی تر هەیە لەو خێزانەیە زانیاری لەسەر ئەم نەخۆشیە لە پزیشکەکە زیاتر بێ؟ کەواتە ئەم ئەرکی دکتۆرەکەی بێلێ ئەوەی کە تۆڵی لە ئەوروپایە ئەکرێ لە وڵاتانە کە بە خودی نەخۆشەکە ئەوترێ لەبەرەی هەموو نەخۆشێ کۆمەڵێ پەیامی خۆی هەیە پێشمەردن من ئەگەر تۆ بڵێ نەخۆشیەک تێ شەش مانگ کە ئەگەر هەیە وات لێ بێتە نەتوانی ژیان بەردەوام بی لە ژیانە ئەکەوتە سەر جێگا بەڵام کۆمەڵی کاری خێرخوازی هەبێ لەو کاتیا بیکەم بەڵام تاسە دەستم تێ نەچووە بیکەم ڕەنگە وام دانەبێ کە لە کۆتایی تەمەنمە تر بزانم تاو ڕەنگە پارەکان بڵێم بەشێکی دانێم بۆ کارێکی خۆرخوازی بەشێکی بۆ فڵانە شت بەشێکی بۆ قوتابخانە بەشێکی بۆ بەشێکیشی دانێم بۆ خۆم پێی بینی زۆر کەس کاتێک گاتە کۆتایی تەمەنی بەخشندەی زیاکە بەڵام گە تۆ ئەم کەسە نەڵێی شەو خوێ بەیانی ئەمرێ لە ئێمە خەڵکی هەر وەسیەتیش ناکا مەسەلەن بە یەکێ بڵێ وەسیەت بکە لەجە خۆ جارێ نەمردووم وازانێ وەسیەت دوای مردن بیکە کە لە کاتێک گەر وەکو سونەت حسابی بکەی لە مرۆڤ نابێت شەو بخەوێ بۆ سبەینێ وەسیەتی نەکردبێ چونکە تۆ ئەخەوی مەرج نیە هەڵسیتەوە سەر پێ بەڵام ئێستا بەوانەی کەوا تەمبڵێ چەند کەس وەسیەتی کردووە نەیکردووە بۆ ئەم کەسە دواتر کەتە گێژاویی کەوە بەڵام کەسێکە خۆی بە ژیانەوە بێ ڕەنگ بڵێ من پارەکەم یەکەم بە چوار بەشەوە بەشێکیەکەم بە خێر بۆ خۆم هەر لە ئێستەوانێ بۆ قیامەتی خۆم سێ بەشەکەی تر بەشەکەم لە بەینی مناڵەکانە بۆیە کە هەر بە دنیاوێ ئیشی خۆی بکا وەک خۆشمانە بینین دوای مردنی کەسێ چەنەها جار کێشەی گەورە دروستە بێ لە خێزانەکانە لە سەرو کێ وەرسە زۆرە بگرێ کێ کەم وەری بگرێ کێ ئەمە بێ کێ ئەوە بێ کە لە کاتێکا ئێمە هەم یاسا هەیە هەم شەرعیش هەیە بەڵام خۆ خەڵکی حەزی لە هیچیان نییە کاتێ بەرژەوەندی خۆی بە هەرچ کامێکیان بکەوێ حەزی لەوەیان نییە ئەگەر بە شەرع کەمی بەر بکەوێ ئەڵێ نا ئەمن بە یاسا ئەیکەم. ئەگەر بە یاسا کەمی بەر بکەوێ ئەڵێ نا حەزم لە شەرعەکەیە. لە زۆر کاتیشا حەزی لە هیچیان نییە. حەزەکا بە بە عەقڵی خۆی شتەکان دابەش بکا. بڵێ من کوڕم واوە ئەبێ ئەو نەبەرم، خوشەکەم بۆ چێتی شووی کردووە مێردی هەیە مناڵی هەیە بۆ چێتی. پێ ئەبینی زۆر جار کێشەکە دروست ئەبێ بەڵام گەر بەم کەسە بوترێت تۆ گەرێ سێ مانگ شەش مانگ نۆ مانگ کە لە کاتێکیشا کەس ناتوانێت تەمەن بۆ یەکێ دیاری بکا. یانی کەس ناتوانێت تۆ سێ مانگی کە ئەمری. بەڵام پێت وەر تۆ بارودۆخت خراپترە بێ بەڵام ئایا دەیها کەس نییە پێوترا تۆ شەش مانگ کە گەر هەیە بمری شەش ساڵ دە ساڵیشە بە ژیانەوەیە. لە وڵاتی ئێمە و ڕۆژهەڵاتی ناوەڕاستە تەنانەت تاکەکانی ئێمە کە ئەگەنە 50 و 60 ساڵی ئیتر وەکۆڵێ پشتێنی بۆ ئەکەنەوە و چاوەڕێی مەرگ ئەکەن یانی تەنانەت جاری وا هەیە بە پیرێک دوای دوو مانگ ئەڵێی خۆت بشۆ یانی پێی ناخۆشە بەڵام لە ئەوروپایا 70 و 80 ساڵ ئەڕوا ئێستا چاکەت و پانتۆڵێکی لەبەرایە و ئەگەڕێ و پێ ئەکەنێ و ڕیش ئەتاشێ ئەمە هەر خودی پاڵدانەوە و ڕووکردنە مەرگ و پشتکردنە ژیان لە وڵاتی خۆمان بەبێ ئەوەی نەخۆش بێ ئەگەر تۆ ئەم جۆری نەخۆشیەکەی و ئەوەشی پێ بڵێ ئەمە زیاتر وا ناکا کە ئەم مرۆڤە نەکرد ئەوەی کە پلانە تەواو نەکراوەکانی تەواوکە ئەرکە جێبەجێ ناوەکراوەکانی جێبەجێ بکە زیاتر باوەش بۆ مەرگ بکاتەوە ئیتر لە ماڵەوە بکەوێت چاوەڕێی مەلەکول مەوت بکە. ئەمە بابەتێکە پێی وترێ quality of life واتە چۆنێتی ژیان. خەڵکی لای ئێمە بە ناوی قیامەتەوە نازانین لە دنیا چۆن ئەژی کە لە کاتێکا لە ئاینی پیرۆزی ئیسلامە ئەوەنە باس لە جوانی ژیانەکا ئەڵێ پیاو ئەو پیاوە نیە خەریکی دنیا بێ ئەوەش نیە خەریکی قیامەت بێ کە خەریکی هەردووکیانە ئەبێ تەوازنی هەبێ لە بین هەردووکیانە پێغەمبەر صلی الله علیه و سلم گەر تۆ هات و خەریک بوو بمریت قیامەت هەڵسا نەک حیاتی خۆت لە زانیت قیامەت تر سەرجەوی کۆتایی پێ لە ئەگەر دارێکت بەدەستەوە بوو دارەکە بڕوێنە کە لە کاتێکە تۆ زانیت تر قیامەتە ئەم دارە ناگاتەوەی بڕوێ سەوز بێ بەر بگرێ شتێ بگرێ بەڵام تۆ کارە چاکەکەی ئەیکەی با بەریشی نەبێ خۆ تۆ ئیشەکەت کردووە نیەتەکەی چونکە نەملا بنیە تۆ نیەتی ئیشەکەت هەبووە کردوتە با چەند چرکێکی کەش قیامەت هەڵبسێ تۆ ئیشەکەت کردووە لە وڵاتی ئەمە لەم وڵاتانە خەڵکی چۆنێتی ژیان نازانێ لە وڵاتەنەکە خەڵکی بایەخە بە تەندروستی خۆی، بایەخە بە خواردنی تەندروست، بایەخە بە وەرزشکردن، بایەخە بە گەشتکردن، بایەخە بە شتەکانێکی. ئێمە خەڵکی بە ناوی بایەخدان بە لایەنی ڕۆحییەوانێ کە لە کەوانەیە کە لایەنی ڕۆحیەکەی هەر داتەپیوە بە حسابی خۆی وازی لە دنیا هێناوە لە کاتێکا هیچیانی نەگرتووە نە ناحیە ڕۆحیەکەی ئەونە بەرزە بڵێم کەسە گەشتۆتە پلەیەک ئیتر بایەخ بە شتە سادەکان نا لە لوتکەی هەستی مرۆڤایەتیە نە گەشتۆتە ئەوە نە تاقەتی ئەمەشی هەیە بەی لەو بەینە تێکەڵەیەک دروست دەبێ وەک بەڕێزت هەڵی کە گاتە 60 ساڵی تر تازە من بۆ چیمە تازە بۆ خۆم جوان بکەم خۆ تازە بە نیاز نیم ژن بێنم وەک بڵێ خۆ جوان کە بەس بۆ ژن هێنان بێ خۆ تازە ژن ناهێنم خۆ تازە بە نیازی فلانە شت نیم خۆ تازە بە نیازەوە نیم بەڵام ئەشێ کەسێ لە وڵاتانی لە 60 و 70 شەغەریکی خوێندن بێ چونکە بۆ ئەو کەسەی کە لێ فێرش دەکرێت لە مناڵیەوانێ فێری خزمەت دەکرێ ڵێ خۆ من لە حەفتاشا ئەتوانم خزمەت بکەم لە شەشا توانم خزمەت بکەم بێ کەسەکە تا تەمەنی بێ خزمەتی خۆیەکە بەڵام لێرە خەڵکی ئیتر لە خزمەتەکان دا ئەبڕێ جارێکی کەڵێم وە نەبێ لە شەستەکە کە واز لە دنیا ئەهێنێ ئەم کەسە بڵێ تر بە تەواوەتی یەکلا بۆ تۆ بۆ کاری قیامەتی کە لە کاتێکا هیچ تەمەنێک نەنووسراوە لە شەرعی تر ئەم تەمەنە تۆی بەس خەریکی قیامەت بی هەموو تەمەنێ جوانی خۆی هەیە پاکی خۆی هەیە ئیشکردنی خۆی بەرپرسیاتی خۆی هەم بۆ دنیا هەم بۆ قیامەت چ گەنج بین چ ناوەندی تەمەنە بێ چ تەمەنە هەڵکشابێ یان لە کەسێکی بەساڵاچوابی هەموو تەمەنێ ژیان بەشی ئەوەی تیا تۆ تیا بژیت لەبەرئەوی لەم کۆمەڵگایانەیا کۆمەڵگە هێشتا پەیوەندی بەیەکەوەی خێزان هەیە بۆیە لەلای ئێمە زۆر کە خەڵکی دائەبڕێ گرفتەکەی بێ دابڕینەکە خەڵکی بڵێن بە ناوی چەمکێکی ترەوە واز لە چەمکە دروستەکە ئەهێنێ لە کاتێکا لەو چەمکەشا سەرکەوتوو نییە. زۆر باشە دکتۆر جەنابت ئاماژەت بەوە کرد کە ئەو ڕێگایەی کە لە کوردستانا هەیە نەخۆشی لە خودی نەخۆشەکە ئەشارێتەوە و لە خەمۆکی و گومان و قەلەقیا هەڵرێتەوە ڕێگایەکی نادروستە و پێویستە ئێمە بیگۆڕین ئایا ئەمە ئێمە باسمان لە شێرپەنجە و غوددە و شێرپەنجەی غودە و کۆمەڵێ شتی تر کرد ئەمە بە نسبەت نەخۆشیە دەروونیەکانیشەوە هەمان ڕێگای دروستە واتە نەخۆشی دەرونیمان هەیە تەنها لەبەروی کە لە نێو خێزانەکەی خۆیان پشتگوێ خراوە یان بۆ منە باوک بە جۆرە لە جۆرەکان پشتگوێی خستووە و محیبەت و ناز و ئەوی پێ نەداوە بۆیە گەشتۆتە ئەم حاڵەتە دەرونی ئێستا گە دکتۆرێ پێی بڵێ تۆ خەمۆکیەکی توندیان بوون تووشی نەخۆشیێکی دەرونی بووی ئەمە زیاتر تووشی داڕوخان و ورەبەردانی ناکەم ئەمەش هەر بە وەکو نەخۆشیە جەستەیەکان پێویستە نەخۆشی نەخۆشیە دەروونیەکانیش ئەم مافەیە بێ. نەخۆشی دەروونی دوو جۆری هەیە، جۆرێک پێ دەڵێن نەخۆشی دەروونی کە ئەمە بەشە زۆرەکی دنیای نەخۆشی دەروونیە، جۆرێک پێ دەڵێن نەخۆشی هۆشمەندی کە کەسەکە لە ڕووی عەقڵەوە لە ڕووی ئاوە زەمانێک گرفتی هەیە. نەخۆشیە دەروونیەکان تاک مافی خۆیەتی بزانێت نەخۆشیەکەی چیە، بەڵکو بەشێکە لە ئەرکەکانی کە بێ بزانێت چیە، چونکە هەندێ شتی پێ ئەسپێری، هەندێ فرمانی پێی، هەندێ ڕاهێنانی پێکەی بە خودی نەخۆشەکە ئەکرێ. من ئەکرێ پێی نەڵێم تۆ خەمۆکیت هەیە، ناتوانم ڕێگەکانی چارسەکردنی خەمۆکی بەم کەسە بڵێم چۆن لەو خەمۆکیە ڕزگاریە بێ. ئەگەر کەسێ نەخۆشی وەسوەسەی هەیە دەستی زۆر ئەشوا زۆر شت دووبارە کات و نوێژ زۆر دووبارە کات و لە دەست نوێژێکا سەعاتێ سەعات و نیوێکی پێ چێ. ئەگەر پێم تۆ نەخۆشیەکەت وەسوەسەیە ناتوانم ڕێنمایەکانی وەسوەسەی بۆ بکەم کە شەش جەلسەیە بێ هەر جەلسەی سەعاتێکی پێ چێ. ئەگەر بڵێم تۆ هیچت نییە ئەی کەواتە من بۆچی ئەم کەسە دانێم لای خۆم شتی بۆ ئەکەم؟ ئەم شتە نابێ باوکی یان دایکی یان خوشکی بۆی بکا لە ماڵ بێت چارەسازی دەروونی بۆی بکا. ئەگەر کەسێ حاڵەتی دڵەڕاوکێ لە ئیمتیحانا ئەترسێ ئەم خوێندکارە. ئەگەر من ئەم خوێندکارە فێر نەکەم ڕاهێنانی خۆ خاوکردنەوە چۆن ئەکا و چۆن ترسەکەی لا ئەچێ ئەم شتە بە دایک و باوکی بڵێم هیچ سوودێکی نییە. چونکە بۆ ئەم کەسە بێ دکتۆرەکە یان چارەسازەکە فێری ئەم ڕاهێنانەی بکا. بۆیە ئەم بەشەی نەخۆشی دەروونی کە حاڵەتی خەمۆکیە، دڵەڕاوکێ، وەسوەسەیە، ترسە، کەسەکە خۆی ئەزانێ نەخۆشە یانی پێویستی بۆ نیە کەس پێ بڵێ. خۆیت نیشانەکان بڵێ ئەڵێ من نەخۆشم بەشون چارەسەر ئاکەڕێ بەڵام بەشی دوم کە نەخۆشی عەقڵیە بڵێن حاڵەتی شادی بوونە حاڵەتی شیزۆفرینیا ئەم کەسانە بەشێکی زۆری خۆی هەست بە خۆی ناکا کە نەخۆشە کەسوکاری بە زۆری هێنێ ئەی بەستنەوە ئەیهێنن ئەڵێ من لە هەموو کەسێ تەندروستترم خۆی بە نەخۆش نازانێ لەم کاتێ تۆ گەر بۆ نەخۆشەکەشی باس بکەین تەنها پلکە تۆ ئەو نەخۆشیەت هەیە بۆی بزانێ کە نەخۆشیەکیە بۆیە شتی ئەیتێ بۆیە لەم کاتە تۆ زیاتر شتەکان بە خێزان ئەڵێی بۆیە خێزان ڕەفتاری هەڵە لەگەڵ ئەم نەخۆشەیا ناکا، ئەڵێ نەخۆشەکەی ئەم حاڵەتەی هەیە، هۆکارەکانی ئەمەیە، ڕێگە چارەکەی بریتیە لەمانە. چۆ خودی نەخۆشەکە ڕازی نابێت بێ بۆ لای پزیشک، ڕازی نابێت دەرمان بخوا. بێت بڵێ ئەم نەخۆشیە ئەمەی هەیە، یان ئەبێ ئەم دەرمانانەی بەنێ، یان ئەبێ لە نەخۆشخانە بخەوێنرێ. بۆیە خێزانەکە بە خەیاڵی خۆی نەچڵێ لەوەتی ئەم نەخۆشەی ئێمە کەوا لەبەر خۆی قسە ئەکا و گومانی بۆ دروست دەبێ، شت یەتە بەر چیا بڵێ ئەمە لەوە ئەچێ بچێ بە ڕێگەیەکی هەڵە، بڵێ لەوە چێ ئەمە جنۆکەی هەبێ. ئەمە سحری لێکرابێ ئەمە جادووی لێکراوە بۆیە نەخۆشەکە بەلاڕێیا نەبرێ بۆیە تۆ لێرە ئەرکەک خەیتە سەر خێزان لەوی تریش لە هی دەروونەکە کە تۆ بە خێزان ئەڵێی بڵێ لە ماڵەوە چۆن هاوکاری ئەم نەخۆشە ئەکەن چون هەمیشە ئەڵێن نەخۆش لەسەر سێ کوچکە ئەوەستێ بریتە لە خودی نەخۆش بریتە لە پزیشک لەگەڵ خێزان هەچ کامێ لەم سیانە پتەو نەبێ نەخۆشەکە ناگاتە ئەنجام ناوەستێ با نەخۆشەکە هەوڵیش با چاک بێ پزیشکی دەرمانی بات ئەگەر خێزان هاوکاری نەکا کەسەکەر خراپە بێت تۆ بارودۆخەکەی با خێزانەکەی زۆر باش بێ دکتۆر دەرمانیش بات ئەگەر نەخۆش دەرمانەکە نەخۆ ڕێنمەکان جێبەجێ نەکا هەر سەکەوتن بەدەست ناهێنێ نەخۆشەکە خۆی هەوڵیا چاک بێ خێزانی شارمەتیە بەڵام نەچۆتە لای دکتۆرێ نە ڕێنمایی باتێ نە دەرمانی باتێ ڕەنگە ڕێگەکردن ڕێگەیەکی هەڵە بێ ببینی نەخۆشەکە من پێ شەش ساڵی شەوام لە ماڵەوە دایک و باوکی لە زۆر مڕاعاتی شەکەن هاوکاری شەکەن بەڵام هەر چاک نابێ چونکە خودی ئەم نەخۆشیە پەیوەندی بەو ڕێگەو نیە کە تۆ بۆیە گەر کەسەکە دەستی بێشێ تۆر قاچی بشێلی هیچ سوودێکی نییە قاچ شێلانەکە خراپ نییە بەڵام بۆ ئەم نەخۆشیە سوودی نییە ئەم کەسەش کە وەسوەسەی هەیە تۆ گەر بێی ڕێنمایی خەمۆکی بەیتێ سوودی لێ نابینێ خراپ نییە و ڕێنماییانە بەڵام ئەمە چارەسەر ناکا کەسێ شیزۆفرینای هەیە هەموو گیانی خانە گومانیە تۆڵێن بۆی دڵی ڕائەگرم سیارەیەکی بۆ ئەکڕم ئەوەم بۆ کڕیوە ئیشی بۆ دۆزمەوە بەمە کەسەکە چاک نابێ ڕێنمایی ئەم نەخۆشیە زۆر جیاوازە لەوەی کە تۆ بۆیەکەی بۆی خێزانەکە ماندووبوونێکی زۆرەکە ئەرکێکی زۆرە کێشێ پارێکی زۆر سەرفەکە بەڵام لەبەروی ئەو ڕێگەی کە هەڵی بژاردوە ڕێگە دروستەکە نیە بۆیە نەخۆشەکە نەک چاک نابێ وای لە ڕقی لە خێزانە بێ بۆیە گرنگە کە خێزان شتێکە پرس بە کەسێ بکا کە لە خۆی شارەزاترە جا ئەو کەسە توێژەرێکی کۆمەڵایەتیە چارەسازێکی دەروونیە پزیشکێکی دەروونیە بۆی پێ بڵێ ئایا ئەم ڕێگەی تۆ گەی دروستە یان نا و چەندێکی سوود بە نەخۆشەکە ئەگەیەنێ. زۆر باشە دکتۆر لە وڵاتی ئێمەدا نەخۆشیەکان بەگشتی و نەخۆشیە دەروونیەکان بە تایبەتی نەخۆش بە شەرم و بە ترس و بە دڵەڕاوکێ و بە جۆرێ لە ڕوودامان ئەگەر بە زۆریش ببرێ بۆ لای دکتۆر واتە نەخۆشی ئێمە پێی خۆشە هەر لەو حاڵەتا بمێنێتەوە بە مەرجێ نەچێتە لای نەخۆشی دکتۆر بچێتە لای دکتۆرەکان بە مەرجێ یان بە جۆرێکی تر بڵێم دکتۆرەکەم نەخۆشیەکەم نەخۆشیەکی دەرونیە ئەم شەرمە لە چیەوە سەرچاوی گرتووە ئەمە ئەو دیدە هەڵە باوەی نێو کۆمەڵگەی کوردەواریان بۆچی نەخۆش ئەم شەرمەی هەیە بە تایبەت لە نەخۆشی دەرونیدا خۆی لە ڕاستە لەو کۆمەڵگانەی کە ئاستی ڕۆشنبیری تەندروستی نزم بێ بەشێکی زۆر لە نەخۆشیەکان وەکو ستیگما، وەکو لەکەیەک، وەکو عەیبەیە سەیرەکرێ. کەس ناتوانێت نکوڵی بکات کە وڵاتی ئێمە یەکێکە لەو وڵاتانەی کە ئاستی ڕۆشنبیری تەندروستی لە نزمترین ئاستایە بەراورد بە وڵاتانی دەوروبەرمان. بۆیە حەتمەن کەم ئاستەی ئێمە نزم بێ بۆ تەندروستی گشتی، هەمان شتیش ڕاستە بۆ تەندروستی دەروونی ئەگەر نزمتر نەبێ پێشکەوتووتر نییە. بۆیە کاتێک کەسی ئەگەر من نەخۆشێکی دەروونیم هەیە کۆمەڵگە چۆن سەیرمەکا ئەڵێ یان ئەمە جنۆکەی هەیە یان ئەمە جادووی لێکراوە ئەمە کەسێتی لاوازە بۆیە تووشی ئەوە بووە ئەمە خێزانەکەی نەیزانیوە بەخێوی بکا بۆیە تووشی ئەوە بووە ئەمە کەسێکە تاوانی کردووە بۆیە تووشی ئەم خەڵکی لە ئەنجامی تاوانێک و سزایەکی خوای گەورەیە بۆ ئەم کەسە بۆیە من ئەم شتە نامێ خەڵکی بڵێن نەخۆشم لەبەر ئەو بۆچوونە هەڵانەی کە کۆمەڵگە دوای بە چاوێکی کەمەوە سەیری منەکە. کە بڵێن ئەمە لەبەروی تاوانبارە بۆیە وای لێ هاتووە، ئەمە لەبەروی ئیمانی لاوازە بۆیە وای لێ هاتووە، ئەمە هەڵەیەکی کە لە کاتێکا بۆنی نەخۆشی دەروونی بە هیچ جۆرێک بە هیچ جۆرێ بە هیچ جۆرە سێ جار دووبارەی کەمەوە هیچ پەیوەندی نە بە جادووە هەیە نە بە جنۆکەوە هەیە نە بە لاوازی کەسێتیەوە هەیە نە بە لاوازی ئیمانیشەوە هەیە چونکە ڕێژەی نەخۆشیە دەروونیەکان لەو وڵاتانەی کە کۆمەڵگەکەی خۆی بە کۆمەڵگەیەکی دیندار ناو ئەبا، لەگەڵ ئەو ڕێژەی لە وڵاتێکی ترا هەیە، جیاوازیەکی ئەوتۆی نیە. ڕەنگە لە خودی هەندێ نیشانەیا جیاوازی هەیە لە نیشانەکانا، بەڵام لە ڕێژەی توشبوونەکانا بە تایبەتی نەخۆشیە هۆشمەندیەکان هیچ جیاوازیەک نیە. بەڵام یەک شتێ کۆمەڵگەکان هەندێکی بە شێوە زانستیە دروستەکە ڕەفتاری لەگەڵاکا، کۆمەڵگەی خۆمان بە شێوە نادروستەکە کە نە بنەمایەکی زانستی هەیە، نە بنەمایەکی ئاینی هەیە، نە بنەمایەکی یاسایی هەیە. بۆیە ئێوە کا خەڵکی ئەمە لێی ئەترسێ ناچێتە لای پزیشکێ، ئەڵێ ئەگەر بڵێن ئەوەت هەیە، دوای سبەینێ ئەزانین دوای پزیشکەکە بن بۆ شوێنێکی هەڵەتر. ئەوەتا دکتۆرەکەش ئەڵێ ئەم نەخۆشی دەروونیە کەواتە فڵانە شتە. بۆیە ئەم خێزانە زۆر جار کە ئەترسێ لێرە بەشێکە بێتەوە لە مافی نەخۆش. کە تۆ نەخۆشەکە پێڵی ئەمەی هەیە، کەسوکارەکەی پێشێلی مافەکەیەکە. لەبری با بۆ لای پزیشکێ، بۆ لای چارەسازێک بنێ، بۆ لای کەسێک کە بە ناوی ئاینەوە ڕووکەشێ بۆ خۆی دروست دەکا، هالێ بۆ خۆی دروست دەکا، دانیشێ و خەڵکە بەردارێ، لێیانی ئەیا، قسەی پێڵێ، ئەمەت هەیە، ئەوەت هەیە. کۆمەڵێک کێشەی زۆر لە خێزانەکانا دروست دەکا، بە ناوی تۆ جادووت لێ کراوە، سحرت لێ کراوە، ئەمەت لێ کراوە. ببینی بەشێکی زۆری ئەم شتانە خەڵکی کە ئەسڵەمێتەوانێ، لەبەرئەوەی لە ناو کۆمەڵگەکە ئەم بۆچوونە هەیە لەسەرەوە، ئەمە کەسێتی لاوازە، ئەمە ئیمانی لاوازە، ئەمە هەڵەیەکی کردووە، ئەمە تاوانێکی کردووە، ئەمە کاتی خۆی حەزی لە یەکێ بوو ئێستا ئەو کەسە هاتووە جادووی لێ کردووە بۆی شوو نەکا، ئەم کەسە فڵان چی وەکێ جادووگە بۆی ئەمە ژن نەهێنێ، بۆی مناڵی نەبێ، تر وای لێ هەمووشیان دەرێ پاڵ ئەو شتانە بۆی خەڵکی ئەسڵەمێتەوە. زۆر باشە زۆر جار پزیشک دەبێتە حاکم و قازی بۆ لۆمەکردن، بۆ سەرزەنشتکردن، بۆ شکاندنەوەی نەخۆش. ئەمە بەشێ لە پزیشکەکان. یانی ئەو نەخۆشە کە لە بوارە کۆمەڵایەتی و ئاینیەکەیا تووشی داڕمانێک هاتووە یان تووشی لادانێک هاتووە، پزیشک لە بری ئەوەی کە بە ڕوویەکی خۆش وەکو حەکیمێکی دڵسۆز وا بکا کە ئەم بارەشی بۆ وان لێ نەکا زیاتر بیڕوخێنێ دەبێتە جۆرێ لە حاکم و لە قازێتی و مەحکەمەی ئەم جۆرە نەخۆشە کە ئەمە ڕێگایەکی دروستە یان بۆ ئەمە مافی پزیشکە بەرامبەر بە نەخۆشەکەی بەکاری بهێنێ؟ خۆی لە ڕاستیەوە چۆن باس لە مافەکان ئەکەین هەندێک کەس کە یەتە لای من بۆ خودی گرفتێکی دەروونی یان بۆ خودی کێشێ ئەم کەسە منی هەڵبژاردووە وەکو دکتۆر ئەفرام کە من دکتۆرێکم ینی پێش کەلمی ئەفرامەکە دێکەی هەڵبژاردووە کە من دکتۆرم بەس داینێ ناو کە من مەلایەکم من قازیەکەم من دادوەرێکم سزاگەرم بیویستایە سزا وەربگرێ ئەچوو بۆ دادگا سزانێ بیویستایە لە ڕووی ئایینی و ئامۆژگاری بکرێ نەک یەک و دوو لە ژمارەی مەلاکان لە ژمارەی دکتۆرەکان زیاترە لە هەموو مزگەوتێکا هەیە لە هەموو شوێنەکە کە بچوو مزگەوتەکەی تەنیشت ماڵی خۆیان زۆر نزیکتر و ئاسانتر و ئەو کەسە لە دکتۆرێکیش باشتر ڕێنمایەکانی پێوت پێوت لە ڕووی شەرعەوە ئەمە باشە و خراپە و چیە بۆ نمونە چەند نمونەیەکی ئاسان بێینەوە ئەشێ کەسێت هەیە من دکتۆر گیان وەڵا سێ ساڵ پێش ئێستا کارێکی زینایەکم کردووە هەڵەیەکم کردووە بەس ماچی کچێکم کردو کچێک لە وڵا کات خۆی لە زانکۆ کوڕێکم خۆشتەوە دوای پەیوەندیمان ماوە بەیەکەوە بووین یەک دووجار ماچی کردو ئەمە ئیشی من نییە وەکو دکتۆرم دانیشم بڵێم تۆ چۆن شتی واکەی عەمرێ نەمێنێ هەڵەو کردووە ئەمە غەڵەتێ چۆن شتەمە دژی شەرع ئەم کەسە کاوتە بۆ لای من ئەڵێ من ئێستا بیر لەوە ئەکەمەوانێ وازم هێنا سەزەکەم دڵم تەنگە بۆ هەڵەی کە کردوومە لەم کاتە کە ئەم خۆی لۆمەی خۆیەکە ئیشی بۆ نەماوە من دابنیشم نەسیحەتی بم چۆن کەسە گەرم شتێک پێ خۆش بووە خۆر نەهاتۆ بۆ لای من ئەگەر حەزی لەو شتەی بووە خۆ بەردەوام بوو لەسەر و ئیشی بەلای من نەبوو بەڵام گەر من دانیشتم لە پشت مێزەکەم وەکو دەستەڵاتێ دانیشم لەمە تۆ لە ڕووی دینیەوە وایە وایە و دانیشم شتەکانی بۆ شەرح بکەم چۆن و چۆنە ئەم ئەم نەخۆشە ناتۆ بۆ ئەم شتە بۆ لای من بێ لێرە ئیشی دکتۆر نییە قاسی بێ بۆ نمونە کەسێ ڕێ وەڵاهی من دوێنێ و پێرێ حەفلەی خوشەکەم بوو نەچوم بۆ حەفلەکەی ئیشی من نییە بڵێم ئەی چۆن ناچی ئەمە تاوانە بۆ نەو کوردە ئەوە خوشک تا ئەمە عیبە وایە ئیشی تۆی بڵێ کاکە لەبەر چی نەچووی ڕەنگە هۆکار هەبێ بۆ نەچوونەکە. بەڵام دکتۆر هەر پێشێ بڵێ بۆ نەچووی، سەبەبەکەی چی بوو، ئایا کێشەیەکە، یەکسەر دائەنیشێ وەعزێکی نیو سەعاتیت بۆ دائەڕێژێ لەو کاتە، تا نەخۆشە هەر ڕاکا لەو دکتۆرە. چ خۆ گەر ئەم کەسە بیویستایە لە ڕوو کۆمەڵایەتیەکەوە بزانێ، بەڵام ئەم ئەڵێ بەم شتەی کردومە پێی بێتاقەتم. یان جاری وا وەڵا من ئەو ڕەفتارەم کرد. هیوای تەلایەتەوە وەڵایی هەستەکەم باوەژنە باوژنەکەم زۆر خراپە ئیشی دکتۆریان بڵێ ئەو کوڕە کورد زوو توێتی با ئەوژن خوا بناسەوە با ئەوژن وایە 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 چکە بۆ ئەشێ دوای هەفتەیەم دوو کەسە بێکەوە پەیوەندیان باشە بێ دوای ئەو کەسەوە نەخۆشتە ڕقی لەم دکتۆرە ئەبێ چوە تۆ قسە بە باوەژنەکەی وتووە ئیشی تۆ ژەڵێ هەمیشە نێوان دوو دژدا بە جۆرێ قسە بکە کە ئیشی تۆ بەڵێ بڵێ بۆچی ئەم شتە ئەکا خۆ ڕەنگە تاوانەکە ئەم بێ. یعنی ئەم هەڵەکەی کردبێ لەبەر چی واکە ئایا سەوە ڕەنگە ئەو کەسەی کە ناوی باوەژنەکەیە دڵسۆزی ئەم کەسەی ئەوێ ئیتر ئەگەر کوڕیان کچە مناڵ کەچ کامێکە هەستەکام دوانزەی شەبێتەوە دکتۆر زۆر جار پیاو کە دەچێتە لای پزیشکی دەرونی باسی کێشەی کۆمەڵایەتی خۆی و توندوتیژەکانی خێزانی خۆی دەکا دەڵێ بە خێزانیشت بێنە یا ئەو منداڵت بێنە کە لەگەڵ تا توندوتیژ یا تۆ توندوتیژ بەرامبەرەکەی بۆی گوێ لەویش بگرن ئەمە ڕێگایەکی دروستە کۆکردنەوەی دوو کەس کە ململانێیەکی کۆمەڵایەتی یا ململانێکی توندوتیژ لە نێوانیاندا هەیە لەسەر مێز و وەکۆڵێ دکتۆر گوێ لە هەردووکیان بگرێ. ئەگەر مەبەست پێی خودی چارەسەر بێ بڵێ ئایا قوربانەکە زیانی دیوە یان نا ئەمە ئەشێ بەڵام ئەگەر مەبەست پێی چوونە ناو تەفاسیلی ژیانی ئەو خێزانەوە بێ بۆ کۆکردنەوەی زانیاری بە شێوەیەکی نادروست نەخێر ئەمە ئیشی پزیشک نییە. من ئەشێ پیاوێ ئەڵێ من لەگەڵ هاوسەرەکەما زۆر توڕەم هەندێ جار لێ ئێم مانگی جارێک کە توڕابم خۆم پێ ناگیرێ زیانی پێگەێنم منم کەسە هاتۆ بۆ لام نەخۆشە هاتۆ بۆی کۆنترۆڵی توڕەبوونەکەی بکە یان لە ڕێی ڕێنمایی یان لە ڕێی دامنم چارەسەرەکە لەم ئەگەر هەستەکەی خێزانەکەت بەم ڕەفتارەی تۆ بێتاقەتە، پەستە بێ هەستە کە ئەویش دڵی تەنگە، خەوی نابێ بێزار، ئەگەر ئەتوێ ئەو بێنی ئەتوانێ ئەویش چارەسەر بکا بەڵام مولزەم نیە بیهێنێ. بەڵام بڵێم نە ئەبێ تۆ قوربانەکە بێنی تا من دانیشم جۆری لیانەکانم بۆ وەسف بکەی ئەمە بەشێک نیە لە ئیشم جا بەشێک لە ئیشی دەزگاکانی ئاسایش دەزگاکانی پۆلیس ئەم لێکۆڵینەوەکە بەڵام پیاوەکە بڵێ بڵێ من هەستەکەم وڵای بەهۆی منەوە خێزانەکەشم بێتاقەت بوو لەتومە ئەو زۆر بایەخ نایە بە مناڵەکان زۆر ئیشی ماڵەکەی بەجا لەبەری ئەو ناستەکەم ئەو نەپەستە لەبەری من تاقەتی نیە لەگەڵیشما پەیوەندی هاوسەری بکە لەم حاڵتە ئەڵێ ئەویش پێویستەکە بەڵام دوای ئیشی دکتۆرەکە نیە دانیشێ وەکو بەرنمەیەک بێ لە نێوان دوو کەسا لە بین دوو کەسا دانیشێ تۆ چی و هەیە و تۆ چۆ دیویانە بە شەڕ لەگەڵ یەکا و ئەم بکە لەم حاڵتە ئەشێ چارەسازی دەرونی پێوترێ family therapy واتە چارەسەری خێزانی ئەشێ لەم حاڵەتەیا چارەسازی دەروونی گوێ لە دایکەکە ئەگرێ گوێ لە باوکەکەش ئەگرێ بزانێ کێشەکە چییە تا خاڵی هاوبەشیان بدۆزێتەوانێ خاڵە هاوبەشەکان زیا بکا بەرەو باشی بڕوا بەڵام ئەویش زۆر جار نایان خاتە بەرامبەرێک هەتاوەکو یەک دوو جەلسە بۆ مەکا بە تەنیا بۆ کا بە تەنیا هەردووکیان بەتاڵە بنەوە هێم نەبنەوە هەندێک گۆڕانکاری ڕوای ئەنجا دانەنێ بەڵام گەر لە سەرەتاوە دانی وەکو شەڕکردنێکی لێ چوو هەرێک وڵات دیفاع لە خۆی بکە بۆیە زۆربەی ئەوانەی کەوا چارەسازی دەروونی فێربوون ڕێنمایی خێزانی چۆنەکەن ئەزانن بنەماکانی ڕێنمایی چۆنە بەڵام ئەگەر کەسێ شارەزایی نەبێ هەندێ جار ڕۆڵەکەی وەکو ڕۆڵێکی زانستی نابێ وەکو ڕۆڵی کەسایەتێکی کۆمەڵایەتی لێ کە چۆن بڵێ لەناو کۆمەڵگە کاتێ دوو بنەماڵە کێشێ شتێکە بێن تا دوانزە پیاو کۆ بنەوانێ بێک و هەردووکیانن ئەم تۆڕابێ ئەو تۆڕابێ هەندێک جار سوڵحەکەن جار سوڵحەکە بێ بە شەڕ پەلاماری یەکترێن چونکە بۆ ئەوانەی کە چوونەتە ئەوێ سەلیقەی چاکسازیەکەیان نیە بیکەن بەڵام گەر سەلیقەی هەبێ ناچێ بڵێ با ئەم پێنج کەس بێ ئەو پێنج بە چەکۆ بێن بەرامبەرێک دانیشن ئەگەر من بۆ سوڵح بن خۆ نابێت چەکیان پێ بێ هەمان شتە بۆ خێزانەکانیش گرنگە کە و چارەسازی ئەمە ئەکا بزانێ ئەم دوو کەسە چ کاتێگات و قۆناغی بەیەکەوە دایان بنێ بەیەکەوە ڕێنمایەکانە پێ بڵێ بۆرێکیشیان کۆمەڵی ئەرک و کۆمەڵی بەرپرسیارەتی دابنێ ئەمە ئەرکەکانتە ئەمە مافەکانتە تا خاڵی هاوبەش زیاد بکە. زۆر باشە دکتۆر بەشێکی کەم لە پزیشکەکان شانازی ئەوە دەکەن کە فلانە ئەندامی مەکتەبی سیاسی فلانە ڕەمزی ئاینی کاریگەر لە کوردستان فلانە شخصیات سەردانی کردو بە تایبەت لە پزیشکە دەرونیەکان کە ئەمە شانازی پێوەکە و دوایی مەرج نییە ئەم پزیشکە باسی بکە بەڵام لەوەچە لای خێزانی باسێکە خێزانی لای دراسەکە تا وردە و تەشەنە دەکات کە فلانە شخصیات کە ڕەمزێکی کاریگەری ئاینیشە لە کوردستان کە زۆر بە بەختەوەر و بە ڕووخۆش هەمیشە باس لە بەختەوەری ناخەکات و لە ڕووی پابەندبوون بە ئاین و بنەماکانی ئاینەوە کەچی خۆی سەردانی پزیشکی دەروونی کردووە تا چەند پێویستە پزیشک ئەم مافە مافی نهێنی پارێزی سەردانکردنی ئەم نەخۆشە بدا بە نەخۆشەکە. ئەمە لێرە دوو خاڵم پرسیارە خاڵێکیان ئەو ڕاستەیە کە من وتم کەسێک کە باوەڕدار بێ بە دوور نییە لە نەخۆشی دەروونی، نەخۆشی دەروونی پەیوەندی بەوە نییە تۆ کەسێکی نوێژەکەی یان نوێژ ناکەی، واعزێک یان واعزێنیت، ڕێنمایی یان هەی. گوناهت نەخۆشی کردووە یان دەروونی نەتکردووە. بەڵێ بەشێکی زۆری پەیوەندی بە گۆڕانکاری هۆرمۆن بڵێ کەسێک وەڵا نوێژەکات و نەخۆشی زەختی هەیە. نەخۆشی بەڵام کابرا دیندارە بەڵام شەکرەی هەیە. کابرا خواناسە بەڵام تووشی جەڵتە بووە. ئەمانە شتێکی جەستەیین ئەمە بنەمایەکی فیزیایی هەیە. ئەگەر من و تۆ هەردووکمان وای دەنا تۆ کەسێکی هەرزی جزی قورئانەکەت لەبەرە هەفتەی جارێکی شەیخوێنی لەسەر بینایەکی دەقات و خۆت هەڵبەیتە خوارەوە منیش خۆم هەڵبەم هەروەکو یەک دەست و قاچمانەشکێ و پارچە پارچە ئەبین ئەم دینداری تۆ لەو دەقاتە بەربی تۆ هەرمان شتێ لێ ئەگەر یەکێ بێکی گولێکمان پێوە بنێ تۆ هەموو قورئان لە من لەبەرم نەبێ هەروەکو یەکە ئەگەری مردنەکەمان ئەمە بنەمایەکی فیزیایی کەونیە ئەمە ئەوە نیە بڵێ کابێگە دیندار بێ نامرێ نەخۆشی دەروونیش بەشێکی زۆریە پەیوەندی بە وەرگرەکانی مێشکەوە هەیە. بێشێ کابرا دیندارە بەڵام مادەی سیرۆتۆنینی کەمە تووشی وەسوەسە ئەبێ. با دەونەکەش دیندار بێ وەسوەسەکەی هەر ئەبێ بەڵام ڕەنگە شێوەکەی جیاواز بێ بە وەسوەسەی دینەوە ئەیگرێ لە دەستنوێژا ئەیگرێ لە خوێندنەوەی قورئانا ئەیگرێ لە پیاچوونی شتەکان بەڵام کەسێکی تر کە دیندار وەسوەسەکەی بە شتێکی بە بابەتێکی تر ئەگرێ غەیری دینداری بۆیە مەبەستم ئەوەیە لەو خاڵیان کەەوە ڕاست بکەینەوانێ بوونی ئەوەی کە کێ دیندار بێ بە دوور نییە لە نەخۆشی دەروونی بەڵام ڕەنگە لە نیشانەکان بڵێن کەسێکی دیندار کەمتر گاتە بیری خۆکوژی کەمتر هەوڵی خۆکوشتنە بەڵام هەر تووشی خەمۆکیە بێ کەمتر پەناباتە بەر مادەی هۆشبەر چونکە ئالوەدەبوون یەکێکە لە نەخۆشیە دەروونیەکان بۆیە لەمە ئەم کەسە پارێزراو بێ بەهۆی دینەکەوە بەڵام لە خەمۆکی پارێزراو نابێ لە دڵەڕاوکێ پارێزراو نابێ لە وەسوەسە پارێزراو نابێ لە شیزۆفرنیا پارێزراو نابێ لە شادیبوون پارێزراو نابێ چونکە ئەمە لە هەموو کۆمەڵگەکانە هەیە لە کۆمەڵگەیەکی وەکو ئێرانە کە زیاتر خەڵکەکە شێوازێکی مەزهەبی شیعەیان هەیە لەگەڵ سعودیا کە خەڵکی باس لە سوناکە لەگەڵ ئەوروپا کە خەڵکی کریستیان یان هەندێکی بەشی هەر باوەڕی بە دین نییە لەگەڵ سینا کە سیستێمێکی شوعیە لەگەڵ هندستانە کە بەشێکی خەڵکی گاپەرستە ڕێژەی توشبوونەکان کە لە WHO تۆمارەکرێ ساڵانە جیاوازیکی ئەو تونشی هەر لە سایەکە لە هەموو کۆمەڵگەکانە کەواتە دین فاکتەری نەبوو ئەمە زیاو کەم بکا بەڵام ئەشێ بیری خۆکوژی هۆڵی خۆکوژی لە کۆمەڵگەیەکی دیندارە کەمترە وەک لە کۆمەڵگا کە باوەڕی بە دین نەبێ. زۆر باشە بەڵێ. ئەوی کە بێمە سەری هەچ پزیشکێک کە یەکێتە لای ئێمە لەم شارە و لە کوردستانە ژمارەی پزیشکە دەروونیەکان ئەو زۆرە نییە بۆی خەڵکی کاتێ ناڕەحەتە بێ کە ئەچێ لەبەر ناو متمانەی تۆیە بۆ لای تۆ ئەگینا خۆ گەر متمانە و شتەکە نەبێ ئەم کەسێ توانێ بچێت لە دەرەوە لە وڵاتێکی کە خۆی چارەسەر بکا بەڵام متمانەیەکی بە تۆ هەیە ئەوەی من هەمیشە ئەڵێم ئەوەی کە لە ناو ژووری کلینیکەکە تا ڕوئەیا پێویستە لەگەڵ داخستنی دەرگاکەی تر تر لەو ژوورە دائەخرێ ئەم زانیاریانە یعنی کەیتە ئەم دیوەوانێ تر لای سکرتێرەکەش ئەمە باس ناکرێ کەسەکە بۆچی هاتووە بەڵام تر تۆ بێی لە ماڵەوە دانیشی باسی بکەی وەک تۆڵیش ئەم خێزانی تۆش لای دوو کەسیکە باسێکە ئەویش لای دوویکە تۆ کەسایەتیم کەسە لە کەدارەکەی من ناڵێم نەخۆشی دەروونی عیبێ بەڵام بەشم کەسە گرفتێکی خێزانی هەیە بۆ خەڵکی بزانم کەسە لەگەڵ هاوسەرەکە کێشێکێ مناڵێکی کابرا خۆی دیندار و خواناس بەڵام مناڵەکەی چی ئامۆژگارێکە نایەتە سەڕێ ڕاست مناڵێکی هەیە بە ناڕێکی ژیان ئەباتە سەر تۆ بێ ئەم نهێنیە باس بکەی چ پێویستە کامرۆ گەر بڵێم کاکەم کەس ئەم باسی هەموو دنە کەچی مناڵەکەی خۆی خراپ ئینجا خۆ پێغەمبەریشە بۆ مناڵەکەی صالح نەبوو یعنی هەندی هەموو پێغەمبەرەکە مناڵەکان صالح بوو پێغەمبەریشە بۆ ژنەکەی صالح نەبوو ئەکرە بڵێ ئەم پێغەمبەر لە پێغەمبەرەتی کەمە بێتەوانێ ئەمە پێغەمبەرێکی باش نیە خۆم کەسە چەند دیندار بێ خۆ ناگات ئاستی پێغەمبەری پێغەمبەر نەبوو کوڕەکەی بە قسەی نەکردووە بێگومان پێغەمبەر نەبوو ژنەکەی بە قسەی نەکردووە بێگومان کەسی شەوە زۆر زۆر بێدین بۆ فیرعەون بووە ژنەکەی هەر لێستۆ مژدەی بەهشتی دراوەتێ لە دنیا یعنی خۆ ئەمیان بۆیە بوونی باوکەکە گەر تۆ هەندێ جا مرۆن بیسەڵ وڵا فڵانە کەس لە ڕووی دینداری هەموو قسەیەکە لە کەناڵەکان بەڵام سێگە مناڵەکەی خۆی وە ئەم خۆ ئەرکی کردو بۆ مناڵەکەی بەڵام مەرج نییە گرفتەکانی مناڵ هەمووی پەیوەندی بە پەروەردەوە هەبێ هەندێکی بنەمایەکی بایۆلۆجی هەیە ئێ خۆ باوکە ناتوانێت بنەما بایۆلۆجیەکان بگۆڕێ توندوتیژی ئەم مناڵ هەندێک جار پەیوەندی بە پەروەردەوە نییە پەیوەندی بە نەخۆشیێکەوە حاڵەتی فرە جوڵەی هەیە حاڵەتی توندوتیژی هەیە فڵانە مادەی کەمە بۆیە لە ڕاستیا ئەو نهێنی من شەرم کە دەرگای کلینیکەکە داخی ئێواران تە لەگەڵ خۆتا چی ڕووی یاوە ئەو ڕەبتی هەیە بەوانێ من مشتم دکتۆری زیرەکیش لە ماڵە ئەو نە قسەی خۆش هەیە بیکەی پێویستە بەمە نییە ئەی تۆ دکتۆر کاتێکی کەم لە ماڵێ تۆ کاتی ماڵەوەش دانیشە باسی نەخۆشی بیتە سەر یعنی تۆمی چەند کاژێرە لە ماڵەوەی دانیشی لەگەڵ دایک باوک خوشکورە هاوسەرە یعنی ئەو دوو سێ کاژێر کە دانیشی دانیشی باسی نەخۆشی و نەخۆشەکان تەکە یان دانیش باسی کۆمەڵی قسەی تر بکەی لە دنیاش ئەوە بابەت هەیە باسی بکەی هەر هەمووشی خۆشتر و بەپێستر و بەسوودترە زۆر باشە ئەو ڕەنگە وەکو بۆچوونی من شتێکی زۆر زۆر هەڵێ بگرە ئەتوانم بڵێم جۆرێکە نەک لە هەڵ جۆرێکە لە تاوان ئەگەر ئەم کەسە بزانێت لە ڕێی ئەم کەسە و ئەم زانیاری بڵاو بۆتەوە مافی خۆیتی سکاڵای لەسەر تۆمار بکە چونکە بۆ تۆ نابێ زانیاری نەخۆش لە دەروی کلینیکەت بە هیچ کەسێ بڵێ تر کەسەکە چەند نزیکیش بێت لێ تۆ چۆ ئەو کەسی تر مەرج نییە پزیشک بێ نهێنەکە بپارێزێ. زۆر باشە دکتۆر جەنابت لە ئەکاونتی تایبەتی خۆت لە تۆڕی کۆمەڵاتی لە پەیجەکەت ئاماژەت بە بابەتێکی گرنگ داوە ماف و بەرپرسیارەتی نەخۆش و بە خاڵبەندی و ڕیزبەندی ئاماژەت پێکردوون یەکەم خاڵیش بریتە لە نەخۆش مافی ئەوەی هەیە لە شوێنێکی بەڕێز و ڕێزلێگیراوە چاوی بە دکتۆر بکە یا دکتۆر چاوی بە نەخۆشەکەی بکە پێم خۆشە ئەو مافانەی کە ئێمە لە ڕابردووی بەرنامەکە لە پێشتری بەرنامەکە باسمان نەکردوون بە جەنابت باسیان بکەی کامانن ئەو مافانەی کە پێویستە نەخۆش لە کاتی عیلاج وەرگرتنا لە کاتی سەردانکردنی نەخۆشە یان لە نێو خێزان و بنەماڵەکەی خۆیدا هەیبێ و پاشی دەچینە لای بەرپرسیارەتیەکان. خۆی بێگومان ئێمە کۆمەڵێ پێوەر ئێمە ستاندەرتی جیهانیە واتە کەس خیلافی نییە لەمە یەکێ بڵێ ئەمە بۆچوونێکە و بۆجیان پێوەرێکە لەسەر چۆن سەرچاوەکانە دانراوە ئەشێ هەندێک خاڵ هەبێت لە کۆمەڵگەی بۆ کۆمەڵگەی جیاوازی هەبێت لە نێوانە بەڵام ئەمەی کە من ئێلێم ئەم خاڵبەندیانە هیچ دوو پزیشکێ. یان هیچ دوو قوتابخانەیەکی دەروونی یان زانستی نییە بڵێ ئەمەیان ڕاستە ئەوە هەڵەیە ئەمە ئەوە خاڵە هاوبەشەکانە بەڵام ئەوەی کە هاوبەش نییە من باس لەوە ناکەم ئەوەی کە هەیە تۆ مافی خۆتە لە شوێنەکە ببینرێی ئەم شوێنە لایەنی کەم پێویستە سەرەتایەکانی تیا هەبێ یانی کە تۆ چی کورسیەکە بێت تۆ لەسەری دانیشی ئەم کورسیە کورسیەکی باش بێ یانی کورسیە بێت تۆ بەکەڵکی دانیشتن بێت کۆ تۆ جار وایشتە لای کلینیکی دکتۆر یان شتە نەخۆشخانەیە تۆ ئەشێ ماوەی کاژێرێ دوو کاژێر سێ کاژێر بۆستی ئەم کەسە مافی خۆیتی شوێنەکە بێ هەر لێی دانیشی یانی هەر پێشی بگەیتە لای دکتۆرەکە بەشێکی زۆری شوێنەکان ئەو کورسیانە بەکەڵکی دانیشتن نا ئێستا بڕۆ لە چ لە نەخۆشخانە حکوومیەکان چ لە کلینیکی ئەهلیەکانە چ لە نەخۆشخانە ئەهلیەکان هەندێک کورسیە کە دانراوە بۆ خەڵکە بەم زستانە کورسیەکی باغی پلاستیکی سارد دانراوە لەسەری دانیشەر قاچتە تەزێ ئەمە هەر لەوێ پێشلکردنی مافی تۆیە چۆ بۆ ئەم وەرزە ساردە تۆ نابێ ئەو کورسیە ساردە هەبێ ئەبینی بەشێکی زۆری نەخۆش لە ڕاڕەوێکا ئەوەستێ کە لە کاتێکا تۆ مافی خۆتە لە شوێنێکا دانیشی وەکو هۆڵێ بێ پلەی گەرمەکەی گونجاو بێ تۆ هەر لەو سەرمایە کە لەناو بیناکە ئەوەستی ترێ بزانین تۆ لەوێ مافت پێشێل کراوە چۆ کە تۆیت ئەگەر چ لە نەخۆشخانەکە حکومی بێ یان ئەهلی بێ تۆ پارە ئەی حەقی خۆتە باربەن بە پارەی خزمەتگوزاری وەربگری بۆیە ئەبینی لە بەشێکی زۆری شوێنەکان من سەڵم ڕەنگە ئەهلیەکان لە حکومیەکان باشتر بێ بە حکومی ڕەنگە ژمارەکە کەمتر بێ سپەیسەکە بەڵام سەبڕۆ ئەو ڕاوێژکارانی کە لە بەیانیانە هەیە بزانە چەنە لە نەخۆشەکان لەسەر کورسەکەی کورسێکی دروستە بەشکی زۆری لە ڕاڕەوەکەی وەستاوە بەشکی زۆر هەر کورسی نیە لەسەری دابنیشێ ئەمە خۆی لە خۆیا پێشێلکردنی مافی نەخۆشەکە. دکتۆر قسەیەکەی هەمیشە باوە دوایی دێمەوە لای ئەو مافانەی تر ببورە کە قسەکەتم پێ بڕی دەگوترێ بۆ منە دکتۆری وامان هەیە بەشێکی کەم لە دکتۆرەکان لە نەخۆشخانە حکومیەکان بە جۆرێ لە جۆرەکان وەکو پۆلیسێک وەکو حاکمێک تەسەڕوفەکە بەڵام لە عیادەکەی خۆی نەرمونیان خزمەتگوزاری ئەمە بۆچی دکتۆری ئێمە دەبێ وابێ ئەو بەشەکەمەی کە لە نێو قەوسێکدا با بڵێن لە سەتا یەکی ئەو بەشەی کە مناڵ لەسەر دەڵێم بەشێکی زۆری وا ئەکا لەبەر یەک هۆکار چونکە سیستمی تەندروستی لای ئێمە سیستمێکی باش نییە ئەمە کەس خلافی نییە هەر لە وەزیری تەندروستی تا کەمترین پلەم کەزان سیستمی تەندروستی لەم وڵاتە سیستمێکی باش نییە باش نییە چی بڵێن لەسەر ئەو سیستمە نییە لەسەر سیستمی خۆپارێزی بێ چۆن خەڵکی لە نەخۆشی ئەپارێزی لەسەر ئەو سیستمەیە کە خەڵکی نەخۆشکە و چۆن چارەسەریەکەی کاتێ من لە کلینیکەکەی خۆمان لە ڕۆژێکا دە، پانزە، 20، 25، 30 نەخۆش ئەبینم ئەشێ من حەوت سەعات دابنیشم بۆ سی نەخۆشەکە ئەبینی لە کاژێرەکا سێ چوار پێنج نەخۆشی بەرەکەوێ بەڵام من کاتی نەخۆشانەکەی حکوومیا دائەنیشم ماوەی سێ کاژێرە دەوامەکەی سەد 120 نەخۆش بلیتە بڕێ بێ کە تۆ 120 نەخۆشت هەبوو لە سێ کاژێرە چل نەخۆش کاژێرێکی بر سەعاتێکی بەرەکەوێ واتە هەر نەخۆشێکی دەقە و نیوێ کەمترەکە تۆ لە دەقیقە ناتوانانی هیچ مافێکی نەخۆش بی هەر فریا ناکەوی گوێی لێ بگری ئەمەی کەم دەڵێم بۆ هەناوەکە هەروایە بۆ دەرونی هەروایە بۆ نەشتەگەری هەروە بۆیە بوونی ئەو ژمارە زۆرە نەخۆشە کە یەتە کلینیکێکە و لە بەیانیانە وا لە پزیشکەکە لەسەر شێوە ڕاستەکە نەڕوا بەڵام ئەمە هەڵەکە تەنها خودی پزیشکەکە نییە ئەو سیستمەیە کە ڕێگە بەوە ئەیا تۆ لە ماوەی سێ کاژێرا سەد نەخۆش ببینی سە من جاری وا هەبوو لە بەشی دەرونیەکە لە بەیانیانە کە سێ کاژێر داوامێ 140 150 180 نەخۆش هاتووە 180 نەخۆشمان هەیە بۆ سێ کاژێر واتە لە سەعاتێکا 600 نەخۆش نەخۆشی دەقێک دەقەکە من هیچ ناڵم تۆ خۆت بێتاقەت نی لە دەقێکا توانی باسی خۆتم بۆ بکەیت یعنی هەر باسی خۆت من ناڵێم ئەنجامە کەسەکە کەسێکی نەخوێنەوار بێ کەسێکی بەتەمەن بێ کەسێکە گرفتیە کەسێکە کێشیان هەر شتێکی سادەتە بێت تۆکو گەنجێ کە خوێنەوارکی بۆ لای مڵێت خەفەتێکم هەیە تۆزێ بێتە بڵێم قسەم بۆ بکە هەر خۆت دەقەی زیاد بەس بەوی باسی خۆت بکەیت جا لێت پرسم تۆ چەند خوشکت هەیە چەند برات هەیە ئیشت چییە ماڵتان لە کوێ چۆن هاتووی نیشانەکانت یا تۆ مادەی هۆشبەر بەکە جگەرە ئەخۆی جگەرە ناخۆی مەشروب بخۆی دەرمانی کەتەوێن ئەم پرسیارە سادانە بەس وەڵامەکەی پێنج بۆ دە خولەکێ بێ ئەگەر پزیشکەکە دانیشێ وەکو ستاندەرتی عیادەکەی بکات لە نەخۆشخانەی حکوومەتە ئەبێ لەو سێ سەعاتە پانزە بۆ 18 نەخۆش ببینێ لەوە زیاتر فریا ناکە چونکە هەر نەخۆشی دە خولەکی باتێ 18 نەخۆشەکە زۆر زۆر خێرا بێ نەخۆشی بە پێنج دەقە ببینێ 36 نەخۆشەکە ئەوانی تر کە نەیبینی بێیتە دەرەوە لە کاکە دکتۆر بۆیە نابینە بۆی خەڵکی بچێ بۆ عیادەکەی بۆ یەک ئەوانی کە نابین ئەگەر بیشی بینی ئەڵێ زوو بەڕێکە بۆیە ئەمە هەڵەکە لە خودی سیستمی تەندروستیایە کە ئەکرێمە چارەسەرەکە بڵێ چارەسەر ناکرێت چارەسەرەکرێ بەڵام تر بۆ ناکرێ ئەمان بابێکی ترە بەڵام بڵێ چارەسەر ناکرێ و ئەستەمە و زەحمەتە هیچ شتێک زەحمەت نیە لە وڵاتێکیا بۆچی چارەسەرەکرێ لەوانەکە بۆچی کرا بۆیە ئەمەیان گرنگە بڵین کە تۆ یەکەم شت پێشە بێتە لای دکتۆر شوێنەکە دروست بێ دواتر تۆ مافی خۆتە کە چتە لای پزیشک بە تەنیا دانیشی کاڵم بە تەنیا جارێ پێش ئەندامانی خێزان پزیشکێ چوار نەخۆش بە یەکەوە چنە ژوورەکە هەی پێنج نەخۆش بە یەکەوە ئەبینێ. هەی حەوت حەوت دەکاتە ژوورەوە کە لە کاتێکا تۆ وەکو گەنجێ مافی خۆتە ئەو نەخۆشیەی کە هەتە خەڵکی کە نەیبیستێ نەخۆشەکە و چەند ساتەش بێ پەتایەک تێ بۆ خەڵکی بزانێت تۆ پەتات گرتووە سەر سنگت تێرانە پەڵێکی پێوێ بۆ خەڵکی بزانێت تۆم پەڵێ هەیە بێرەتەوانێ یعنی بۆ برادەرێکت کەسێ دراوسێ بزانێت تۆ مەتێ تۆ کێشەیەکی کە تێ نەخۆشیی زەختێ حەز ناکەی خەڵکی بزانێ ئەمە مافی خۆتە خەڵکی نەزانێ یان تۆ مافی خۆتە گوێ لە شەک کێشەی خەڵکی کە نەبێ یعنی من ئەگەر چوار کەس بەیەکەوە بکەمە ژوورێ من بۆ بزانم فڵانە کەس نەخۆشی زەختی هەیە ئەوی کە کێشەی خێزانی هەیە ئەوی کە شەکرەی یعنی بۆچی ئەم شتە من گوێم لە خەلەم خەبەرە ناخۆشانەی خەڵکی بێ من چۆن بۆ کێشەیەکی خۆم بێ تاقەتم ئەمێ گوێم بەس لێی خۆم بێ یعنی پێشێ بڵێم خەڵکی مافیەوەی نێشتی تۆ بزانێ من خۆم ئیشم بەوە نیە کێشەی خەڵکی بزانم بۆیە هەچ پزیشکێ دوو دوو نەخۆش ئەکاتە ژوورەوانێ ئەمە بە تەواوەتی پێچەوانەی مافەکانی نەخۆشە نەخۆش بۆ شێ بڵێ ئەوانی کە با بچنە دەرەوە من چەند جاری شتومە نەخۆشم چۆتە لای دکتۆرێ باسی کێشەکەی خۆی نەکردووە چۆتە دەرەوە بەبێ ئەوەی کێشەکەی خۆی باس بکە چۆ لە بچۆ سێ کەس لە ژوور بۆ پێنج کەس لە ژوورەوە بۆ بۆیە دوایە گرنگە کە تۆ کەسی کە لە ژوورەکەیان نەبێ دوای هەر لە مافی تۆ ئەگەر ئەندامانی خێزانەکەت لەگەڵا بێ بڵێ ئەمێ بە تەنیا دابنیشم کاتێ نەخۆشە لەمێ بە تەنیا بم مەرج نییە نهێنیەکی هەبێ خراپێکی کردبێ باسی بکە بەڵام جاری حەز ناکات دەوروبەرەکەی بە خەفەتەکانی ئەم بێزار بن یعنی کاتی ئەبینی کوڕێک لەگەڵ دایک و باوکی لە حەزەکەم بە تەنیا بم خۆ مەرج نییە ئەم کوڕە دایک لەو چەم کوڕمان خراپێکی کرد بێ حەزی لە کچێ کرد بێ لەو چێ شتێکی کرد بێ جارێ وتکە حەز ناکەم دایک باوکم بۆ خەفەت خۆن بزانم چیم هەیە و چیم نییە جار وایە کچەکە کەوێ بە تەنیا بێ لەبەر ئەوە نییە هەڵەیەکی کرد بێ بەڵام لای ئێمە زۆر جار کە کەسێ ئەڵێ ئەمەوێ بە تەنیا بم یەکسەر خەڵکی گومانە خراپەکە ئەبا لەو لەبەر شتێکی خراپێک و دنیای دایک و باوکی بزانێ با براکەی نەزانێ باکەم نەزانێ بەڵام ئەم کەسە زۆربەی جار کە لای من بە تەنیا ئەڵێ بە تەنیا بم شتێکی نییە بڵێ لەوانی بشارێتەوە ئەڵێ بەس حەز ناکەم ئەوان دڵتەنگ بن بەوەی من نابێ ئەم بزانن خەفەتەکەم چییە بەڵام هەچ کاتێک داوای کرا مافی خۆیەتی بە تەنیا بێ گوتم لە حاڵتە دەروونیەکان چوە حاڵتە عەقڵیەکان زۆر جار کەسوکارەکەی زیاتر باسی نەخۆشیەکەن وەک لە خۆی ئەمە نەخۆش گەشتەوی کە لە دەرەوە بە ڕێز و تەعامولی لەگەڵا بکرێ مافی خۆیەتی نەخۆشی کە لە ژوورەکەیان نەبێ کەسوکاریشی بۆی هەیە بڵێ ئەویان لەگەڵیان بێ لەگەڵیان نەبن دواتر نەخۆش بزانێ نۆنی نەخۆشیەکەی چییە من کەچمە لای دکتۆرێ کە تەواو بم حەقی خۆم زانم نەخۆشیەکەی من چییە یان ناوی نەخۆشیەکەی من چییە ئایا زەختە شەکرە چەوریە نەخۆشی دەروونیە خەمۆکیە چییە بۆی بزانم چ شتێ بۆ خۆم بکەم دواتر کە پشکنین بۆ نەخۆشەکرێ من بەداخەوە بەڵێم ڕەنگە زۆر دکتۆر کە نەخۆشیە چێ بۆ لای پێنج خەتەکە بڕۆم پێنج پشکینەم بۆ بکە ئێ باشە نەخۆشەکە ڵێ بۆ ڵێ تۆ حەقت چیە تۆ کاڵک خۆریان بێستان ڕنی ئەمە بنەمای زانستی نیە ئەمە قسەیەکی کێ یعنی پەیوەندی نیە بە زانستەوە بە یەکێ ئەم شتەی پێ بڵێ ئەم نەخۆشە چێ پشکنینەکە مافی خۆتی بزانی ئەم پشکینانە چییە و بۆچیش ئەیکا دکتۆر نەخۆش مافی ئەوەی نییە زۆر جار لەوە چە 25 هزاری قەرز کردبێ هاتوو بۆ لای جەنابەت بۆی ینی مافی ئەوەی نییە کە بە جۆرێ لە جۆرەکان وا لە دکتۆرەکە بکا بڵێ کاکە من توانای مادیم یانی تۆ زۆر جار پێنج پشکنین بۆ نووسی لەوە چێ دوانیان زەرور بێ ئەم مافەی هەیە نەخۆش؟ بەڵێ تۆ بۆ تێڵی کاک گیان من ئەم پشکنینە بەجارێ بۆ بیکەم یانی تۆ مافی خۆتە زانیاریت هەبێ بەڵام کە بۆت شەرح نەکا بۆچی بۆتەکا وتم ئەو چەمکەی کەوڵێ تۆ کاڵە خۆریان بێستانڕن پارەکە هی منە من ئەوەم کەوا خۆمم ئەمە ڕەبتی نیە بە باخەوانیەوانێ کامیۆکە من هاتوم بۆ لای تۆ ئەڵێم پشینانە بۆ بکە نابێ بزان بۆ چی بیکەم ئایا چی لێ دەرەچێ بەڵام ئەبینی پشینەکان بۆ نەخۆشەکە چوار پێنج حەوت دۆڵێ چی وەڵا سوپاس خوا پشینەکانت پاکە لە ڕاستیە ئەوە جۆرێکە لە نەزانینی زانستیانی ئەو دکتۆری کەوا پشینەکانی زۆربەی پاک دەرەچێ مانای ئەوە نیە دکتۆرێکی باش من ئەم دکتۆرە ئەوەنە گوێی لە نەخۆش نەگرتووە کە پشکینەکانی شتێکی تیا دەربچێ من سیاسەتێکم داناوە بۆ خۆم من ڕیکلام نەبێ هیچ نیەتێک نییە بەڵام ئەمە ستاندەرتێکی منە برادەکەم ئەمە ئەفرامیاتە بەڵام ناوی نێ چی نابنی ئەفرامیاتی ناو بەرێ من حەز بچینە بۆ نەخۆشی بنووسم پاک بێ پارەکەی ئێمە ئیلا ئەبێ شتێکی تیا بێ ئەگەر پاک بێ کەواتە بۆچی بۆم کردو یانی ئەگەر پشکنینە بۆ نەخۆش بنووسی نەخۆش ئیشعی مشکی بۆ بکەم ئەگەر خۆم بنووسم پاک بێ ئەبێ پارەکە وەرگرێتەوە شتێکی جوان معنای وایە من پەلەم کردووە لەم نەخۆشە نە ئەبوو پاک بێ کەواتە من زۆر جوان گوێم لێ نەگرتووە ئەبوایە بە زیاتر فەحسی بکەم زۆر باشە ئەمە پێوەرێکە بۆ من دکتۆری کە ملزم نییە وابێ بەڵام من بەمە بە هەڵەی خۆما ئەچمەوانێ بۆتر بۆ نەخۆشی دواتر بزانم پارەکە هی خۆمە کەواتە تا دڵنیانە بم شتێکی هەیە بۆی نەکەم بە خۆڕای بەڵام کە بۆم کرد پاک بوو قەچەکە با بێمەوە ئەمە من زۆر زۆر ڕوونە ڕەنگە لەمانی کە جارێ شتێکی وا ڕووبا لای من بەڵام زۆر ئەسێ قیچەکە من نەخۆشەکان پێنج شەش حەوت دە کەسمان بۆ فەحسدانێکی پەلەم کردووە واردە بەڵام ناڵێم ئەمەی من هەموو کەسێ بیکا بەڵام لە هەمان کاتا کە تۆ لەبەروی لە سیستمی تەندروستی ئێمە پێوەرێک نییە سزای دۆڵێ تۆ لەم مانگە 500 فەحسی نووسی هەمووی پاک بۆ بۆچی 500 فەحسی پاکە نووسی بەڵام لە ئەوروپا شتیوانە دکتۆرێ ئیشعاعی مێشک بنووسێ بۆ سەد هەر سەتی پاک دەرچێ. یەکسەر بچۆ خولێک کە بینی ماوەی سێ مانگ بۆ شەش مانگ بۆی فێربی نەخۆشیەکانی مێشک چیە چکۆ نابێ هەمووی پاک بێ بەڵام لێرە شانازی پێوەکە لە سەد فەحم نووسی هەمووی پاک بوون جا خۆ با جێژیش بنووسێ سەدان گڵێ پاک دەرەچێ جا باچی فاتمیش بڵێ کاک ئەو گەڕەکەی و چێ فەحسی سەر بکە پێکەوە تەمەنەوێ ئەم دکتۆرە دکتۆرێکی ژیر نەبوو لە دیاریکردنی کێ پێویستە و کێ پێویست نیە بۆ هەمووی هەر کردووە چار تۆ لە دەرەوەی ژوورەکەی فەحسەکە بۆ نووسرا بۆ حاضر کراوە بڕۆ ئەمەش بکە. لەبەرئەوە بە ڕای من ئەوە جۆرێک نییە لە مافی نەخۆش، جۆرێکە لە پێشێلکردن و جۆرێکە لە نەشارەزایی لە پزیشکەکانە. بۆیە گرنگە پزیشک کاتێ فەحس ئەکا بزانێ بۆ یەکا و ئەنجامەکەی چییە. کاتی بەناو بۆ تەواو بوو نەڕۆ وانییە؟ چوار خولەکم ماوە پێم خۆشە بە باس خێرایی لە بەسەر چوو. بەرپرسیارێتیەکان بکەین کە بەس. ئێمە وتمان نەخۆش ئەو مافەی هەیە ئەو بەرپرسیارێتیەش چییە کە بەرامبەر بە خۆی بەرامبەر بە پزیشکەکەی بەرامبەر بە خاو و خێزان و کۆمەڵگەکەی ئەیکەوێتە سەر شان. یەکەم شت کە گرنگە من باسی بکەم کاتێ نەخۆشێ ئەچێتە کلینێکێ ئەچێتە نەخۆشخانەیە هەمیشە ئەونە بزانە ئازادی تۆ مافی تۆ کاتێ تەواو بێ کە مافی خەڵکی کە دەست پێ ئەکا بەڵێ یعنی تۆ ئەونە ئازادی کەم ئازادی تۆ زیان بە خەڵکی نەگەێنێ تۆڵێ من حەزەکەم جگەرە بکێشم بەس من بە گەورەی نووسیومە جگەرە کێشان قەدەغەیە تۆ کە جگەرە کێشی ئیتر مافی تۆ نامێنێ لەم هۆڵەیە جگەرە بکێشی چۆ خەڵکەکانی کە لە پێش تۆوەن بۆی تۆڵێ من حەقیم حەزم لە جگەرە ئەچی لە دەرەوەی کێشی لە هۆڵەکە ناکێشی نووسراوە لە نەخۆشان لە نووسە لێرە بەکارهێنانی مۆبایل قەدەغەیە تۆ بەڵێ زەرورەت وێ تەلەفۆنیە بکەی بەڵام ئەوانەی کە لەوێن لە بەشی بوژانەوەی دڵ خەوتون ئەوی کە نەخۆشە لەوێ ئارامی و هێمنی ئەوان گرنگترە لەم تەلەفۆنەی تۆ ئەتوێ بکەی بچۆ لە دەرەوە بیکە یعنی لە شوێنێکی کە بیکە بەڵام لەوێ نابێ بیکەی بۆی ئەمانە ئەرکە لەسەر تۆ کە بێ پەیوەست بی پێوەی کە لە شوێن تێ جگەرکێشەکە تۆ بۆت نییە بیکەی سەردانی نەخۆش تۆ بڵێ خزمێکت نەخۆشە حەزەکەی کەسێ بێ بۆ لای خاڵە مامەیەت ئەمە بەشێکە لە مافی تۆ کە خەڵکی سەرت لێبا بەڵام کە ئەم کەسەیەت نابێ ئەونە نەفەر لەسەر قەرەوێڵەکەی تۆ بێ شوێنی دانیشتن نەما من جاری وایە بی نەخۆشم بینیوە 14 15 کەسی لابووە بە دەوری قەرەوێڵەکە دانیشتوە بەچین پشتیان لەیەک بووە ئی باش ئەمە هەموو خەڵکێ بێ بە دەوری ئەم نەخۆشە یعنی مە چێکن ئیسرائیلی لێ دوورە خەنەوان یعنی ئەمە 15 20 کەسێ بۆ چییە بێ تۆ بڵێ ئەشێ بڵێ کە لە نەخۆشخانە بم خزمێکم حەزەکا بێ بەڵام نابێت دە کەس بەیەکەوە بێ کەوا بکە نەخۆشێکی تر نەتوانێ بخەوێ کە بێ بۆ ئەوێ سەردانێک دەکات چوار خولەک پێنج خولەک دە خولەک دانیشە و ئەڕوا بەڵام ناکرێت تۆ بێی لەو ژوورە هەشت نۆ نەخۆشی کەیتە چونکە زۆربەی نەخۆشخانەکانی ئێمە ئێستا بڵێن وەکو قاعە وایە یانی لە هۆڵێکا بڵێن هەشت نەخۆش دە نەخۆش دوانزە نەخۆشەکەوێ ئەگەر هەر نەخۆشێ پێنج کەس بێ بۆ لای دە نەخۆشی تیابێ 50 کەسەکە ئەم 50 کەسەکە دانیشێ باسی کێشەی خێزانی و باسی وەزعی سیاسی و باسی دروستکردنی حکومەت و باسی دواکەوتنی موچە هەمووی لەویا بکە ئیخۆ نەخۆشی کێ تازە نەشکات و نەخۆشی ئیسراحەت بکە نەخۆشەکەی تازە داخڵ بووە ماندووە هاتووە بەم قسای تۆ پەستە بێت تۆ هاتووی بۆ ئێرانە نەخۆشەکە ببینی هەواڵی بپرسی ئەگەر شتێکت بۆ هێناوە گوڵێکە شتێکە دانێ تۆ بڕۆیتە دەرەوانێ بەڵام نەهاتوو لێرە دانیشی قسەکان نیو سەعات سەعات مێنی تۆ چوار جار پۆلیسەکەی کاکە چۆڵی کەن تۆ هەر دانیشی چی خۆتە شاری تۆ یتەوانێ و کوبڵی ئازاتی و کردووە لە وڵات چوومە ژۆکردی خۆم شاردەوە هاتموانێ ئی باشە خۆ تۆ نەخۆشەکە چارەسەر ناکەتر چ پێویستەکە لەوە زیاتر بمێنیتەوانێ گرنگە تۆ کەڵی حەزەکەم شت بەرم بۆ نەخۆشەکەم تۆ مافی خۆتە خواردنە بێ بۆ نەخۆشەکەت بەس نابێ خواردنێ بێ خەڵکی کە پێی ئیزعاج بێ تۆ ناکەڵێ من کەباب و پیاز بم لە قاعەیەکا دانم دە نەخۆشی کەیتە بۆ گەن کێ بەسەر خەڵکیا چونکە هەموو کەسێ حەزی لە بۆنی پیاز نییە نەخۆشی بۆن هەناسی تەنگە بێ تۆ ڕاستە مافی خۆت خواردنە بەم بەس ئەگەر هەرێ بێ یان بێ نەخۆشەکەت بێتە دەرەوە ئەم خواردنە بخوا یان گەر نایەتر بێت تۆ جۆرە خواردنێ بەری دەوروبەرەکەت یەک بە بۆنەکەی ئیزعاج نەبێ هەستی ژارێکی دوو پێ ئەونە بریندار نەکەی. نەوسیشی نەچێتە سەر چونکە مەرج نیە هەموو کەسێ بتوانێ ئەوە بکا یعنی هەم لە ڕووی بێزارکردنەکە هەم لە ڕووی حەزکردنەکە ئینجا بۆ مجاملە دەقینا تۆ شۆرە پاروێ بخۆ تۆ دە نەخۆش لە ژوورەکە تۆ دوو شیش کەباب هاتوین چۆن بێ پاروێ بخۆ ئەمە جۆرێکە لە مجاملەکردنێکی زیاد لە کۆمەڵگەی ئێمە یەکێتر لە شتەکان کە تۆ بەرپرسیارتێ تۆ کاتێ ڕەفزی چارەسەرەکەی ئەبێ خۆشت مەسئولە بی لەسەری کە تۆ من ئامادە نیم نەشتەرگەریم بۆ بکرێ بێگرا تۆ بە نەخۆشیەکە شتێکت لێبێت دکتۆرەکە بەرپرس نابێت تۆ خۆت بەرپرسی لە من ئامادە نیم بۆ ئەم نەشتەرگەریە نایکەم کە دکتۆرە فلان دەڵێ وڵا من حەبەکان ناخۆم کە حەبەکەت نەخوارد فشاری خوێنەکەت زیانی پێگەن یان شەکەت زیانی پێگانی ئەم بەپرسێتە خۆت مەسئولە بی لەسەر کەوا زیانت بە خۆت گیان کە تۆ ڕێنمایەتە تەڵێ بۆ نەخۆشی شەکرەکەت فلانە و فلانە شت مەخۆ ئەمە ئەوە مەکە فلانە شتی کە بکە کە تۆ ڕێنمایەکان جێبەجێ ناکەی کەس بە زۆر بۆ نەڵێ هەرێ بێ بیکەی بەس کە نەتکرد و ماکەکانی نەخۆشیەکە لێی ڕوویایت کە تۆ وەرزشت نەکرد کە تۆ نەچوویتە دەرەوە کە تۆ چالاکیت نەنوان کە تۆ پارێزت نەکرد لە شتەکان کە زیانت پێکەوت خۆت بەرپرسی لە زیانەکان بۆت نیە سمیر بڵێ وەڵای خەتای دکتۆرەکە بوو خەتای فڵانە کەس بوو بۆیە گرنگە تۆ بزانی ئەمانە ئەرکەکانی تۆ لە نەخۆشخانە بە ڕێنمایەکان بچی بەڕێوە ڕێنمایی دکتۆرەکە جێبەجێ بکەی مافی خەڵکی کە ڕابگریت ئەمە بە شێوە خێرایەکەیەتی. زۆر زۆر سوپاس بۆ بەڕێز دکتۆر ئەفرا محەمەد پسپۆڕی نەخۆشی دەروونی کە میوانی ئەمڕۆی بەرنامەی باس و خواست بووی. دکتۆر گیان زۆر سوپاست دەکەم سوپاس بۆ پەیڤە جوانەکانیشت. سوپاس بۆ ئێوەش. ئومێد دەکەم ڕێنمایی و سوودێکمان بە بینەران گەیاند بێت. سوپاس. بینەرانی بەڕێز و خۆشەویست زۆر سوپاس بۆ ئێوەی ئازیزیش بە ئومێدی دەروونێکی ئارام. و دوور لە نەخۆشی و ئاڵۆزی دەروونی تا بەیەکگەیشتنەوەیەکی تر بەخوای گەورە مێرەبانتان ئەسپێرم هەر شاد و دەروون ئارام بن خواتان لەگەڵ.